تاب لکانی گرما برو نزم بونه و بچن بازارک جمعی دید لحاولاتیان و کریاران با به دستخستنی پلوری کردی و به تایبت قاس. فروشیارانش روژانه تا ایواره که درنگ لچاوروانی ساخت کرنوی برهمکان یان دمینه و زور کاتیش للاین چشخانکانه و به یک جربشی که زوریان با ساخت بیته و. هندیک راستخور جه پردقی شهر سلیمانی دوی کرینی قازکا آماده دکن و بپاکراوی دی بنه و. بمشیوی هاوشیوی خاون پلورکان بازاری دوکانی مریشککانیش دبوجه تو. بلای خواستی که زوری لسر ایسا خلق زوری تاوی او تا قاس حزی لقاس که چور خوش قلق زور او تالبی نما او وقت قاس سنو خیوش گشنو تا قاس لنو همانه تا پانزه هزاری جروه فصلی اوه فصلی خواردنی قاس که حزیان لقاس که زورتری خلقی سا تالبه با تلفون بملا مطعمه کان من خوانه بره سو تا سر من بریو با مطعم چل پنجا قاس اوی که لبش یکمی ویدیو قدر بینی من خواستی هاولاتیان بو و لهمان که تا خستن روی کاسب کاران بو لجیر پردکی سلیمانی بو قاس لبشی دومی ویدیو که من دا چین یکی لا چشخانکانی شای سلیمانی و پی که و بینر دبین که ام خواردنا چون آماده دکنیتو لهمان که تیش دا تا موچشکی لای هاولاتیان دا چه اصلی دایا چشخانەکانی سوود لە نزمبوونەوەی پلەکانی گەرما دەبینن و منجەڵەکانیان بە گۆشتی پەلەوەرە خۆماڵیەکان و بەتایبەت قاس دەڕازێتنەوە. هاوڵاتیانیش لەسەر کورسی و تەنانەت زەویەکەش دادەنیشن تا ئەوەی لە کەشێکی ساردا سوود لە خوانێکی فرێشی بێدەرمان و موادی کیمیایی ببینن. ئێستا لە مەرزەدا هەمووی بۆ بە خوانی خەلو و قاس تایبەتی خۆی قازیش ئەگەر شێوەی لێنان و تایبەتمەندیەکەی خۆی هەبێ بەڕاستی تامچێژێکی خۆی هەیە بۆ ئەم فەسڵەی ئێستا ئیتر ئەمانە خواردنێکی خۆشن و بەتایبەتی بە برنجی کوردیەوانێ ڕۆژانە ئێمە هەر سەردانیان ئەکەین بۆ هەر شوێنێک بێ لە هەر شوێنێک خەلو و قاس هەبێ سەردانیان ئەکەین ئەمەش ڕانێکی تر ئیتی کە وەزی جستانێ سارد و سەرمایەت خەڵک بەتایبەتی حەزی لە قەلو قازە جا لە سەعاتی یانزەی نیوەڕۆ ئێمەین خواردنەکەمان حاز دەکەین بۆ سەعات پێنجی ئێوارە تر لە قەل لە قاز لە کەڵەشێری کوردی لە مریشکی کوردی لە مریشکی زین و لە گۆشتی حەیوان بە برنجی کوردی هەمووی لێنێن و لەسەر خەڵو زایانێ هەرچەندە بەهۆی کەمبارانی لە ساڵی رابردوو بەرهەمی قاز وەک پێویست نەبوو لە ئێستاشدا نرخەکەی بەرزە بەڵام هاوڵاتیان نایانەوێت زستانی 2023 تێپەڕێنن و قازێک بۆ خوانێکی خێزانەکانیان دابین نەکەن لەبەر ئەوە بەردەوام بازاری قاز فرۆشان تا کۆتایی هاتنی وەرزەکە بەردەوام دەبێت هوشیار محەممەد کەناڵی ئاسمانی پەیام سلێمانی